ددلدانی و دیسە دیلبەرێ ئەفدلتە سۆت چ ماوارێ ئەڤینێ بەخت ڕەشێتەدا بەرجۆت دوو ئەبروو بسک و زولفان سیا چەشم و هلالان بە ئاور هەردوو جەعڤان هەوارە ئەفگەزە بنۆت هەوار و قیر و فیغان لە چارلابوونە زیان بدەستێ تیر و کێران ji جەعڤان هێزترتە دۆت چە هێسر و حەمبەلۆرگ ببارینە بکاگۆک لەسەر دێما ببنجۆک مفاناکن فەنوفوت مفاناکن تو دەرمان جنۆژدار و پزیشکان بەر ببەندا هات حەیران هەر کەسی بەندا خەگۆت هەر کەسی هونتن گولی درێژ ڕەش و گولگولی هۆڤا هەمبز ململی مەگەیان بۆیێ فرۆت مەگەیان تەرخان ددا دەما یارێ ڤەددا لەسەر تەڤنێ باددا ئاورێن خوا جۆتە جۆت